بنای خوای گەورە میرەبان وانەی یازدە باسی تەنە هاوێژراوەکان دەکەین بە گۆشەیەکی دیاریکراو. لەوانەی پێشتر باسی تەنە هاوێژراوەکانمان کرد، بەڵام گۆشەی دیاریکراو نەبوو، خێرایەکی سەرەتای هەبوو لە بەرزیەکی لە بەرزیەکەوە دەکەوتە خوارەوە. بەڵام لێرە باسی گۆشەیەکی دیاریکراو دەکەین کە تەنەکەی پێ دەهاوێژرێ، ئەگەر لە بەرزی بکەوێتە خوارەوە یان لە ئاسێکی دیاریکراو. پێش ئەوەی باسی بابەتەکەی بکەین، پێم خۆشە بەڕاستی سەردانەکی کەناڵەکەی مامەسا ڕێبین بکەن لەگەڵ هەموو مامەسا بەرزەکانی تری بابەت وانەی فیزیا و هەموو وانەکانی تر سوود دەربگرێت، چونکە مامەسا هەندێک پرسیار کە گرنگن یان تۆزێک ئاڵۆزن شیان دەکاتەوە، و هەندێک بابەتیش ڕوون دەکاتەوە کە لە ڕووی فیزیاییەوە پێویستیان بە ڕوونکردنەوەیە. جیاواز لەو ڤیدیۆانەی ئەم پێشکەشتان دەکەم کە زیاتر ئەم پرسیارێکی هەڵ دەکەم یان نمونەیە یان ڕاهێنانە. لەبەرەوە پێم خۆشە بەتایبەت سەردانی یوتیوبی مامۆستا ڕێبی بکەن، بزانە ئەگە بابەتەکان سوودی هەیە بۆتان ئەوە متابعی بکەن، و نەک تەنیا مامۆستا ڕێبین بەڵکو هەموو مامۆستایانی تر کە ئەوە ڤیدیۆی خۆبەخشی دەکەن هەوڵدەن لینکەکانی بخەنە کۆمنت تاوەکو قوتابیەکانی هاوڕێتان برادرەکانتان سوودی لێ وەربگری. تەنە هاوێژراوەکان بە گۆشەیەکی دیاریکراو، هەر کاتێک تەنێک هاوێژرا بە گۆشەیەکی دیاریکراو، ئەو تەنە دەکەوێتە ژێر کاریگەری دوو تەوەرە. تەوەرە چیان؟ ئێکسە ئەوەکەی تریان تەوەرەی وایە، کەواتە دوو لادانی هەیە. لادانە چیان؟ لە ئێکسە. لادانە چیان؟ لە وایە. دوو خێرایی هەیە. خێرایی چیان؟ پێکهێنەری ئێکسە. خێرایی چیان؟ پێکهێنەری وایە. جا ئێکسەکە واتە ئەو تەنەی دەهاوێژێ لە خاڵی دەست پێکردنەوە تا دەگاتە بەرزەوی دەکەوێتەوە، یان تا بەر ئەو شوێنەی دەکەوی کە لە ئاستی گۆشەکە یان نزنتریان بەرزترە، بەو لادانی دەڵێن لادانی تەوەرەی ئێکس، واتە لادانی ئاسۆیی تەنەکە یان دووری تەنەکە دەکاتە هاوێژتن. بەڵام ئەو لادانی لە تەوەرەی وایە تەنەکە پێی بەرز دەبێتەوە. جا لەوانەیە بگاتە بەرزترین خاڵ یانیش لە خاڵەکانی تر بی، ئیتر هەمووی هەر لادانی تەنەکەی وای. بە هەمان شێوە خێرایی لە تەوەرەی وای چ خێرایی سەرەتایی بی یان خێرایی کۆتایی تەوەرەی وای بی، واتە لێرە خێرایی سەرەتایی کۆتایی، بەڵام لە تەوەرەی ئێکس تەنیا خێرایی سەرەتایی هەیە. یاسایەکانی پێشووتر سوودی لێ وەردەگرین کە چوار یاسایەکەی هاوچێشەی جووڵە بە تاودانی ڕێک، بەڵام لەبەرەوەی تەنەکە لە زەوی بەرز دەبێتەوە هەموو تاودانی تەنمان دەبتە تاودانی زەوی، وەکو تەنە سەر کەوتووەکان. هەموو تەوەرەی ئێکسەکانمان دەبتە تەوەرەی وای ئەگەر تەنەکە بەرز بوو. بەڵام لێرە ئەگەر تەحملمان لەگەڵەوەی کرد ئێکس هەر ئێکسە. بۆ نمونە خێرایی دەکا لادان لەسەر کات، کەواتە لادان دەکاتە خێرایی جاران کات. ئەو لادانە لە تەوەرەی ئێکسە، دەستکاری ناکەین. بەڵام هەموو ئەو لادانانەی تر کە حیسابی تەوەرەی وای دەکەین ئەوە چ دەکەین؟ لادانەکان دەکەینە وای و تاودانەکانیش دەکەینە جی، و هەموو خێراییەکانیش لە تەوەرەی وای دەبتە خێرایی هاوێشتنەکە ساینی گۆشەکە، کەواتە ئەوە دەبتە خێرایی هاوێشتن ساینی گۆشە، ئەوەش دەبتە خێرایی هاوێشتن ئەوە لەبەرەوەی دووجایە دەبتە ساینی گۆشەکە دووجا. بە هەمان شێوە ئەوەش دەکا ساینی گۆشە، کەواتە ئەو یاسانەی بەردەستە و پێویستە بەکاری بینین بریتێ لەو چەند یاسایە. لەو چەند یاسایە، ئەو سێ یاسایە لەگەڵ ئەو یاساش ئەگەر پێویستمان پێبوو. لێرە لەبەرەوەی ئەو تەوەرەیە کەواتە خێرایی سەرەتایی لێرە دەکاتە خێرایی هاوێشتنەکە، کە خێرایی ئایمان لە بۆدانەیە، ئەوە لە تەوەرەی ئێکسە، خێرایی سەرەتایی تەوەرەی ئێکس دەکاتە خێرایی هاوێشتنەکە کۆساینی گۆشەکە تی. ئیتر ئەو چوار یاسایەمان هەیە و بەکاری دێنی. زۆر کاتیش تیمان دەوێ کات دەکاتە لادان لەسەر خێرایی هاوێشتنەکە کۆساینی گۆشەی هاوێشتن، کۆساینی گۆشەی هاوێشتن.
نمونه دوی ها پاسوانی چی بخصی اجلان میمونی چی بینی که خوی به یک گلستونی روناچی روناک کره و حلواسی و پاسوانه که روی لوله تفنجی همن کره و که تیه کرد که لدوری دمتل لستونی روناچی که و لبرزیکی پینز متره که واتا دوری پاسوانه که و لوله تفنگه که بریتیه لده متر و برزی ستونکا بریتیه لپینز متر لوله تفنگکی یک متر لروی زوی و برزه او برزی که لوله تفنگکی لیا یک متر کواتا او متری لیره ترک دکین او بشه دمینیتا و بریتیه لچوار متر بوی سی گوشی چی گوشه وستا و دروز بی یاسای فیساگوز بکر بینیم با دوزینوی گوشی هاوشتنکا لهمان ساده میمونکه موزکی لیبرده بیتو پاسوانکه تیرک داوشه که واتا او کاتی میمونکه موزکی لیبرده بتوه پاسوانکه تیرکه دهاوشه اگر خیرهی تیرکه پینز متر چرکه بید که واتا خیرهی هاوشتنی تیرکه پینز متر چرکه ایا او تیره با موزکه دکوید یا با میمونکه دکوید یا با هیچیان نکوید سرطای شکاری پسیارکا دوشت زور گرینگه بی دوزینه و اویش بریتیه لکاتی هاوشنکی و گوشه هاوشنکی چون گوشه هاوشنکه دا دوزیوه اگر تیرکا لستونکا دمتر دور بید و برزی تیرکا تا میمونکا چوار متر بید او کاتی سه گوشه چی گوشه وستاو من با دروز دبی لو سه گوشه گوشه وستاوی او گوشه دا دوزینه و که تانی او گوشه دکا برانبر لسر تنیشت برانبر که چنده چواره تنیشت که دیه که واتای بکنی تان این ویرس یک سر گوشه که ده دوزینه و تان این ویرسی او جماره لیده دکا 21.8 پلا چون که چوار 0.0 پوینتی لدوه اوش 10.0 واتا سه جماره واتایی لبر او گوشه که بسه جماره واتایی ده نوسین مادم گوشه هاوشنکه من دوزیوه کاتی هاوشنکش ده دوزینوه چون که گوشه و کاتکه من پیویسته خیرهی دکا لادن لسر که کاتیش دکاتا لادن لسر خیرهی خیرهی یکی دکا خیرهی هاوشتن خیرهی پیکنری آسوی کوساینی گوشه که او یاسه یکی که واتا خیرهی هاوشت لادنکه من چنده لطوری یکس بریتیه لده خیرهی هاوشنکه من چنده بریتیه لپینز کوساینی گوشه که کوساینی گوشکه بریتیه لچند؟ بریتیه لبیستو یک پوینت هشت کوساینی بیستو یک پوینت هشت دکاتا صفر پوینت نوستو بیستو هشت انزامی او جمارانا دکاتا صفر پوینت دوستو پازده چرکه او کاتمان دوزیوا دو لادانی ده دوزینو لطوری وای یه چند بریتیه لبرزی موزکه لهوا اوی تیریان برزی تیرکه برزی موزکه و برزی تیرکه هر دوچیان به طوری وای دا دوزینه با یکم زر برزی موزکه بدوزینه و لبروی موزکه وکو تنیه چی سربست کوتن خواره و آسوی شاولیانه دیت خواره و لبروی موزکه شاولیانه دکیوت خواره و که واتا تنیه چی سربست کوتو خواره ویا یاسای کوتن خواره وی سربست بو لادان بکردینین وای دا کاتا خیرهی سرطایی کات کو یک لسر دو تاودان کات دو جا خیرهی سرطایی موزکه یکم زر لدستی بو دوهی بربویه و که لدستی بو خیرهی صفره که واتا او باشه موی دکاتا صفر دمینه تو یک لسر دو تاودانی زوی 9.81 بسالب کاتا کشمان که دوزی و 0.215 چرکه 0.215 چرکه دکاتا سالب 0.227 او بریتیه لأولادانی که موزکه پیهات خواره و که واتا اوندهی لپینزکی در بینین دکا برزی موزکه واتا او برزیه که موزکه هیتی برزی موز دکاتا برزی عمودکی پینزه اولادانش که موزکه بریتی لی بینه داره دکاتا 4.77 بنزیکی متر
باش ئەو بەرزی مۆزەکەمان دۆزیوە. ئێستا بەرزی تیرەکە بدۆزینەوە. تیرەکە تەنێکی هاوێژراوە، گۆشەی دیاریکراوی خۆی هەیە، کەواتە یاسایەکانی تەنە هاوێژراوەکان بە گۆشەی دیاریکراو دەگرێتەوە. یاسایەکانی هەمان ئەو یاسایەیە، وای یەکسانە خێرای سەرەتایی کات کۆ یەک لەسەر دوو تاودان خێرای دووچە. بەڵام خێرای یەکەی دەبتە پێکهێنەری شاوڵی، دەبتە ساینی گۆشەکە لە تەوەری ئێستا وای یەکسانە خێرایی ما چەندە؟ پێنج. ساینی گۆشەی بیست و یەک پۆینت هەشت چەندە؟ سفر پۆینت سێسەد و حەفتا و یەک. کاتەکەمان چەند بوو؟ سفر پۆینت دووسەد و پازدە. کۆ یەک لەسەر دوو تاودانی زەوی ناقص نۆ پۆینت هەشتا و یەک. کاتەکەمان دیسان سفر پۆینت دووسەد و پازدە، بەڵام دووجە. ئەنجامی لێکدانی ئەو ژمارانە دەکاتە سێ پۆینت نەوەت و نۆ کەم ئەنجامی لێکدانی ئەو ژمارانەش سفر پۆینت دووسەد و بیست و حەوت. هەردووچیان دەکاتە سێ پۆینت هەفتا و شەش مەتر. ئەو بەرزی تیرەکەیە لە ئاستی هاوێشتنەکەی، کەواتە بەرزی تیرەکە لە ئاستی هاوێشتنەکەی ئەوەندەیە. مەترەکیش تیرەکە خۆی بەرزە، کەواتە بۆ دۆزینەوەی بەرزی تیرەکە یان لادانی تیرەکە ئەو بەرزیە لە ئاستی هاوێشتنەکەی سێ پۆینت هەفتا و شەش کۆ مەترەکەی کە تیرووکەوانەکە یان تفەنگەکە لێی بەرزە دەکاتە چوار پۆینت هەفتا و شەش مەتر. کەواتە بەرزی مۆزەکە و بەرزی تیرەکە یەکسانن، کەواتە تیرەکە بەر مۆزەکە دەکەی. ئەگەر تیرەکە بەرزیەکەی پێنج مەتر بووایە ئەو بەر مەیمونەکە دەکەوت، چونکە مەیمونەکە لە بەرزی پێنج مەترە. ئەگەر لە پێنج مەتر کەمتر بێت، تەنیا ئەو ژمارە نەبێت، بەر مۆزەکە و مەیمونەکەش ناکەوێت. کەواتە ئەگەر پێنج دەرچوو بەر مەیمونەکە دەکەوێت. ئەگەر نزیک لە چوار پۆینت هەفتا و حەفت مەتر دەرچوو بەر مۆزەکە دەکەوێت. ئەگەر ژمارەیەکی تر دەرچوو کەواتە بەر هیچیان ناکەوێت. ڕاهێنانی دووی ها پرسیاری یەکەم لە دیمەنێکی سینەماییدا پیاوێکی چاونەترس لەسەربانی بینایەکەوە بەو بینایەکی تر کە دووری نێوانیان چوار مەتر بوو بازی دا. پیاوێک لە بینایەکەوە بۆ بینایەکی تر پاس دەدات، دووری نێوان دوو بینایەکە چوار مەترە. دوای ئەوەی لەسەربانیەکەوە کەمێک ڕادەکات بۆ خۆ ئامادەکردن بە سەرەتا خێراییەکی پێنج مەتر چرکە بە گۆشەی پازدە پاس دەدات، کەواتە سەرەتا تۆزە ڕادەکات خێرای سەرەتاییەکی هەیە. ئەو خێرای سەرەتایی بریتیە لە پێنج مەتر لەسەر چرکە و بە گۆشەیەک باز دەدات لەگەڵ ئاسۆییەکەی. ئەو گۆشەیە بریتیە لە پازدە پلە. ئایا دەتوانێت بگاتە سەربانی بیناکەی تر کەوا بەرزیەکەی لە بینای یەکەم کەمترە بە بڕی دوو پۆینت پێنج؟ دەتوانێت بگاتە سەربانی ئەو بینایە کە ئەو بینایە لەوی نزمترە، بڕی دوو پۆینت پێنج مەتر لەو بینایە نزمترە. کەواتە ئێمە وا دادەنین کە ئەو بەرزیەمان نییە، لەبەرەوە هەوڵ دەدەین بەرزی هاوێشتنەکە بدۆزینەوە. لە سەرەتادا چ دەدۆزینەوە؟ کات. لە سەرەتادا کاتی دەدۆزینەوە کە کات دەکاتە لادانی تەنەکە یان لە دووری ئاسۆییەکەی خێرایی هاوێشتنەکە کۆساینی گۆشەکە، کۆساینی گۆشەی هاوێشتنەکە کە دەکا پازدە. ئێکسەکەمان بریتیە لە چوار دووری ئاسۆییەکەی، خێرایی سەرەتاییەکەمان بریتیە لە پێنج، گۆشەی واتە کۆساینی پازدەکەشمان بریتیە لە سفر پۆینت نەوەت و شەش، دەکاتە سفر پۆینت هەشتا و سێ چرکە، چونکە کاتە. ئێستا کاتمان دۆزیوە. بەرزیەکەی لە تەوەری وای دەکاتە پێکهێنەری شاوڵی خێرایی هاوێشتنەکە ساینی
گۆشەکە کات کۆ یەک لەسەر دوو تاودان کات دووجا. لەبەرەوە هەموو جارێک لە پرسیارەکان گۆشە و کات زۆر گرنگە بیاندۆزینەوە. وای دەکاتە خێرای هاوێشتنەکەی بریتیە لە 5 ساینی 15 بریتیە لە 0.26 کاتەکەشمان بریتی بوو لە 0.83 کۆ یەک لەسەر دوو تاودانی زەوی 9.81 بەڵام بە سالب کاتەکەمان دیسان 0.83 دووجا. ئەو سێ ژمارە ئەگەر لێچیان بدەین دەکاتە 1.1. ئەو سێ ژمارەش ژمارەی کۆتایی دووجا بکەین و لە دوو ژمارەکەی تری بدەین دەکاتە ناقص 3.4. ئەنجامی ئەو دووەش دەکاتە 2.3 متر. کەواتە ئەگەر بەرزی ئەو بینە 2.3 مەتریش بە دەگەیشتێ، ئەوە 2.5 واتە بە ئاسانی دەگاتە سەر بیناکەی تر.